دیارە تیرۆرکردنی ڕۆژنامەنووس ویدات تیرۆرکردنی دیموکراسیە لە هەرێم. ئێمە وەکو ڕۆژنامە نووسان و ڕاگەیاندنکارانی شاری کەرکووک بە توندی ئیدانی تیرۆرکردنی ڕۆژنامەنووسی هاوکارمان وەداد حوسێن پەیامنێری ئاژانسی دەنگوباسی ڕۆژنیوس لە شاری دۆک دەکەین کە بەداخەوە دوێنێ لە شاری دۆک بە شێوەیەکی نامرۆڤانە و دوور لە بەهامرۆیەکان بەدەستی چەند سەگدارێکی نەناسرا و لە گەڕەکی ماڵتای شاری دۆک دەڕفێنرێت و لە پاش چەند کاتژمێرێکی کەم دواتر تەرمی جوانەمەرگ لە ڕێگای سمێڵ دۆک بە تیرۆرکراوی دەدۆزرێتەوە. ئێمە وەکو ڕۆژنامە نووسانی شاری کەرکووک وێڕایی ئەوەی ئەم کارە نامرۆڤانە ئیدانە دەکەین و پێشمان وایە ئەم جۆرە کارانە زەبرێکی کوشندەی و پەڵەیەکی ڕەشە بە باڵای دیموکراسی بە هەرێمی کوردستانەوە. پێشمان وایە تیرۆرکردنی هاوکارمان ویداد حوسێن ڕۆژنامە نووسی بەغەدر تیرۆرکرا و هەروەها ڕۆژنامە نووسە تیرۆرکراوەکانی دیکەی هەرێم زەنگێکی مەترسیدارە لە هەرێم و ناوچەکە و هیچ بەهانەیەک نییە بۆ بێدەنگبوون لەم جۆرە کارە قێزەونانە. لەم سۆنگێشەوە دەمانەوێت ئاماژە بۆ بکەین کە کاری میدیایی و ڕۆژنامەگەری لە کوردستان لە ئێستادا بۆ تەجێگای مەترسی و پێشلکاریەکان بەرامبەر بە ڕۆژنامە نووسان بە ڕێژەیەکی زۆر بەرەو زیاد بوونە. بۆیە چی زۆر داوا دەکەین لە حکومەت و دامۆدەستگا ئەمنیەکانی هەرێمی کوردستان و بەتایبەت هێزە ئەمنیەکانی زۆنی زەرد و شاری دۆک کە بکەرانی ئەم کارە قێزەونە دەستگیر بکەن و ڕادەستی دادگایەکی یەکسانی بکەن تاوەکو نیاسپاکی دەسەڵاتداران بۆ سەر جەم کۆمەڵانی خەڵک ڕوون بێتەوە ئەگینە بە پێچەوانەوە ئاشکرانەکردنی بکەرانی و شاردنەوە و پەردەپۆشکردنی لەژێر بیانووی هەر ناو بەهانەیەکدا بێت ئەبێتە مەترسیەکی زۆر بۆ گیانی ڕۆژنامە نووسانی دیکەی هەرێم و گومانکردن لە بێخەمی دەسەڵاتدارانی هەرێم لە پاراستنی گیانی ڕۆژنامە نووسان و بە فیڕۆچوونی خوێنی شەهیدی قەڵەم ویداد حوسێن و سەرجەم ڕۆژنامە نووسە شەهیدکراوەکانی دیکەی هەرێمی کوردستان.